سەبارەت بە دۆلاری ئەمریکی لە بەرامبەرینی ژاپانی ڕۆژی ڕابردوو ئاماژەمان بۆ کرد کە ئاسەکانی 108.91 بە ئاستێکی بەرگری بەهێزدا ئەنرێت. لە ئەگەری شکاندنی ئەم ئاستە دووبارە نرخ ڕوو لە بەرزبوونەوەی زیاتر دەکات و ترێندێکی بەرزبوونەوەی نرخمان دەست دەکرێت، بەڵام ئەگەر هاتوو نیشکاند ئەوە ڕوو لە داوازین دەکاتەوە. ئەم ڕۆژ بە هەمان شێوە ئاسەکانی 108.91 بە ئاستێکی بەرگری بەهێزدا ئەنرێت. ئەوەی کە یەکلاکەرەوەی ئەم ئاستە دەبێت لە داهاتووە خودی لێدوانەکانی بانکی فدرالی ئەمریکای ئەگەر هاتوو جیرۆم پاوەڵ ئاماژەی بەوە کرد کە ڕێژەی سوودی بانکی دانابازێن تا ساڵی 2020 ئەوە بەرزبوونەوەی دۆلاری ئەمریکی دەبین و شکاندنی ئاستەکانی 108.91 بینین بۆ سەرەوە و ترێندێکی بەرزبوونەوەی نرخمان دەست دەکرێت. بەڵام ئەگەر هاتوو ئاماژەی بۆ کرد کە لە کۆتاکانی ساڵی 2019 یەک جاریش بە ڕێژەی سوودی بانکی دابەزێنن ئەوە دەبینین ڕوو لە دابازین دەکات. بۆ ئەوەی بە شێوەیەکی تەکنیکی هاوشێوەی فەندەمنتاڵ بیری لێ بکەینەوە، ئەوە بە شکاندنی 108.91 بۆ سەرەوە ترێندی